دانی اجازه چون با گزارشگرانی ما فی مروف و ایران فریوکاریا. روژی شما 24 منگی رزبر حادی صادقی جگری فرهنگی قوی قضای رژیم اسلامیان رایگاند لدیداری هیئتی قضایی دا لگل سروکی شورای مافکانی مروفی سازمانی ملل لا ژنو قبول کرا که گزارشگرانی بیلایان قبول بکینو لسال دا هاتوی زینی دا دو گزارشگری شارزا دین با ایران. دوای ده سال اما یکم جارکا رژیمی کومار اسلامی اجازه اداد گزارشگرانی مافکانی مروف سردانی ایران بکن. قبول کردنی سفر و دیداری گزارشگرانی مافکانی مروفی سازمانی ملل لیران دوای ده سال سر رای هر مانورو هر آهوریایی که دزگاه تبلیغات یکانی رژیم لمپیناو دا بی خنره پاشکشه یکی سیاسی با رژیم. ام پاشکشه یا آکامی بشگلا گوشار کنترول کراوکانی امریکا و باقی دولت سرمایه داریکان با سر رژیم. و در کردنی کمار اسلامی با پاشکشه لمیدانی مافکانی مروفی جی سرنجی ام دولتانا بشگلا سیاسته ککا اوان بورام کردنو تسلیم رژیم اسلامی لنظریان دایا. لبارو دو خیق دکا اوزاعی نابسامانی آبوری کمار اسلامی روش بروش خرابتر دبید رژیم بو هیوایی که قبول کردی مرجی دولتانی پینجی بعلاوی یک لو توی وجه هستیان دا که استال لعرادان بتوانی کرانوی یک لبارو دوخی قیرانوی رژیم بدی بینی ناچارا مل بو امداو کاریانش کسب کاد. للای کوا با سرنجدان با وکال استادا ترهی قطع نامیگ لشورای کوملایتی سازمانی ملل سبارد با خرابی بارو دوخی مافکانی مروف لیران لحالی حلسنگاندن دایا کمار اسلامی دوی بمشگرده بر با پسند کرامی ام قطنامه بگرد. قبول کردنی چونی گزارشگرانی سازمانی ملل با ایران للاین کمار اسلامی و دوی ده سال به دوی ششمین راپورتی احمد شهید دو لسردمی دست پی کرنوی دوری نویمی و تیوجه هسته یکان لام مسقط بره وچو. تا استا او گلیک جار لراپورت کانی دا آماجه با پیشل کرانی برچای مافکانی مروف للاین کوماری اسلامی و کرده بو. پیویز با آماجه که احمد شهید گزارشگری مافکانی مروفی سازمانی ملل که لسالی 2011 زینی و امپوسته پیدراوا تا استا گلیک جار خوازیاری چون بو ایران بوا بلام کوماری اسلامی دجایتی لگل چونی بو ایران کردوا. حادی صادقی جگری قوی قضای ایران لاو تویش دگل حوال نیری فارز لرون کرنوی هوکاری برگرتن لچونی او بو ایران وتی احمد شهید لا سیاسی کانو او کسانی که لدرو دانشتون پشتیوانی دکاد. گزارش گریگ که بل لگزارشکی بمشوی قضاو دکاد و قاضی کوای که حکمی بل لبیستنی دلیل در دکاتو ایم اجازه حاتن بو ایران من بم گزارش گرا نداوا. اخو احمد شهید تا ایسا لراپورت کانی دا چی وطوکا آوا کوتبر غزبی کوماری اسلامی. او لراپورت کانی دا باسی لا زیاد بونی اعدام کانی انسان کان بتایباد دوی هاتی سرکاری حسن روحانی کردو و تویتی که کوماری اسلامی لماوی سالک دا لانی کم 825 کسی اعدام کردو. باسی لباردوخی خراپی جنانو به مافیا کانیان لکوماری اسلامی کردو. نوسیویتی ما فسرته یکانی نیارانی رژیم به شویکی برین پیشل دکرید. اما جیبا اسید پاشکانی امدوائیانا لیرانو کم بونوی بجداری جنان لاشوینکانی کار لیران دا کردوا. احمد شهید لراپورت کهی دا اما جیبا تاوان بار کرنی هندگ لا چالاکانی ما فنتوایتی و فرهنگی و زمان یکانو یان کمین مذهب یکان به تاوانی وک محاربو مفسدی فیل ارزو اعدام کردنیان به های داوه کاریان با اجرای مافی پاریز راویان شاملی آزادی بیانو کوبونه و کردوا. لبرانبر دا کابدستانی رژیم به پاساوی کونه پرستانو صده ناوراس یکان دفاع یان لکرداری کماری اسلام یکان کردوا. جوادی لاریجانی دبیری استادی به نو مافکانی مروویران لو پر داماوی دا با سفست وافیه و وطی که ازمونی میجوی خلک ایران پیکنانی نظامی کی سیاسی مدنی لسر بنمای اقلانیتی اسلامی بوکا لروجی هولوا لمولات دا نوینری دیموکراسیک که لسر بنمای اقلانیتی اسلامی بو. بلان بنمای دیموکراسی روج آوه یکان لسر بنمای اقلانیتی سکولار لیبرالا. ای اکبر ولایتی راویشکاری ریبری کمار اسلامیش با روح المال راوی تواووتی اوی کل ایران دارو اداد
مافی مرۆڤی ئیسلامیە کە پێشکەوتووترین مافە مرۆڤەکانە لە دنیادا. بەڵام ئەوە تەنها ئەحمەد شەید نییە کە کۆماری ئیسلامی مشکلی لەگەڵیدا هەیە، بەڵکو هەموو گزارشگەرەکانی مافی مرۆڤی پێشووش کە سەردانی ئێرانی شیان کردبوو لەوانە گاندینۆپۆل کە لە نێوان ساڵەکانی 1365 تا 1373 و موریز کابتۆرن لە نێوان ساڵەکانی 1374 تا 1380 گزارشگەری سازمانی مللیان بە ئالەتی دەست دەزانی و راپۆرتەکانیانی بە مۆغریزانە و لایەنگرانە لە قەڵەم ئەدا. بەڵام پێشێلکرانی مافەکانی مرۆڤ لە ئێرانی ژێر حاکمیەتی کۆماری ئیسلامی بڕادێک ڕوون و ئاشکرایەکە نەک تەنیا گزارشگەری تایبەت، بەڵکو کەسێکی کە کەمترین ناسیاوی لە کۆماری ئیسلامی هەبێت هەستی بێدەکات و پێویستی بە کاناسان بۆ سەلماندنی نییە. کردار و ڕەفتار و وتەی ڕۆژانەی سەرانی کۆماری ئیسلامی و ناوەرۆکی قانونی ئەساسی ڕژیم خۆی پێشێلکەری مافی ئینسانەکانە. لە بارودۆخێکدا کە سیستمی قەزایی کۆماری ئیسلامی بەڕەسمی و بە پێی قانونی ئیسلامی ئینسانەکان بە تاوانی نەبوونی باوەڕی مەسەبی بە مرتەد و مفسید دەزانی و تا ئێستا بە هەزاران ئینسانی بەم هۆیەوە ئعدام کردووە. لە بارودۆخێکدا کە لە نیزامی ئیسلامیدا ئینسانەکان بە تاوانی دەربڕینی بۆ چوونەکانیان بە بیانووی تەبلیغ لە دژی نیزامی ئیسلامی بە زیندان مەحکوم دەکەن. لە شرایەکدا کە بە پێی شەرعیەتی ئیسلامی هەموو جۆرە ماف و ئازادیەکی فەردی و کۆمەڵایەتی لە ژنان واتە نیوەی دانیشتوانی کۆمەڵگا ئەسەندرێتەوە. لە هەلومەرجێکدا کە بۆ یاسای بنەڕەتی ڕژیم کەمینە نەتەوەی مەسەبیەکان وەک شارومەندی پلە دوو بە حیساب دێن. لە بارودۆخێکدا کە نەتەنیا هەڵچوڕاوانی بزوتنەوەی کرێکاری و باقی بزوتنەوە کۆمەڵایەتی و سیاسیەکان، بەڵکو وەکیلەکانیشان بەبێهۆ دەخرێنە زیندان. لە بارودۆخێکدا کە کۆماری ئیسلامی بە قەولی گزارشگەرانی بێسنوور ئێرانی کردووەتە یەکێک لە پێنج زیندانی گەورەی دنیا بۆ نووسەران، ڕۆژنامەنووسان و چالاکانی سیاسی مەدەنی، ئایا سەلماندنی پێشێلبوونی مافەکانی مرۆڤ لە ئێران پێویستی بە گزارشگەری مافەکانی مرۆڤ هەیە؟ ئایا شکەنجەکردن تا ئاستی مردنی زەهرا کازمیەکان و ڕۆحول ئەمینیەکان و ستار بەهشتیەکان لە زیندانەکانی کۆماری ئیسلامیدا کەم بووە و لێیان بێ ئاگان؟ ڕژیم خۆی ڕۆژانە ئیعدامکردنی لاوان و تازە لاوان بە پێی قانونی مجازاتی ئیسلامی بە هەراوهۆریاوە بڵاو دەکاتەوە. کەوایە ناردنی گزارگەری مافەکانی مرۆڤ و ڕەچاوکردنی ئەم گزارشانە لەلایەن سازمانی ملل و هێزە سەرمایەداریەکانەوە لە دژی ئێران و تەنانەت پەیڕەوکردنی گەمارۆی ئابووری کە دووکەڵەکەی ڕاستەوخۆ دەچێتە چاوی کرێکاران و جەماوەری خەڵکی زەحمەتکێش و زۆرلێکراوی ئێرانەوە، نەک لە بەر دیفاع لە ئازادی و دیموکراسی و مافەکانی مرۆڤ، بەڵکو بەشێک لەو گوشارانەیە کە هاوکات لەگەڵ وتووێژە هەستەیەکاندا بە ئامانجی دەستەمۆکردن و هاوڕاکردنی کۆماری ئیسلامی لەگەڵ خۆیان و بۆ ئیجرای سیاسەت و پرۆژەکانیان ڕەچاوی دەکەن. ئەوان دەیانەوێ بەر بە زێدەخوازی و دروستکردنی مزاحمەتەکانی کۆماری ئیسلامی بگرن. ئاستی پێشێلکرانی مافە سەرەتاییەکانی ئینسان لە ئێران نەتەنیا ڕژیمی هاری کۆماری ئیسلامی ڕسوا دەکات، بەڵکو ئازادی خوازی و دفاعی درۆینەی ئیمپەریالیستە ڕۆژئاواییەکانیش لە مافەکانی مرۆڤ لەقاو ئەدات. دەوڵەتانی ئەوروپایی و ئامریکا نەتەنیا هیچ کات سەبارەت بە سیاسەت و کرداری سەرکوتگەرانە و جنایەتەکانی کۆماری ئیسلامی ناڕەزایەتی جددیان دەرنەبڕیوە، بەڵکو بەکردەوە مۆری تەئیدیشیان پێداناوە و قەد ئەوەندەی کە پێویستە و دەبێ لە ڕاگەیەنرە بەناو ئازادەکانی دەوڵەتە ئیمپەریالیستیە کاندا ڕەنگ و دەنگدانەوەی نییە. هەڵوێست و سیاسەتی هێزە ئیمپەریالیستیەکان و ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان لەبارەی پێشێلکرانی ئاشکرایی سەرەتاییترین مافەکانی ئینسان و جنایەتی کۆماری ئیسلامی لە ئێران بەردەوام بەشێک بووە لە بەرژەوەندی سیاسی، دیپلۆماتیک و ئابووریەکانیان.